سلام علیکم کاک خدر، باشە حاڵت؟ سەلامەتی چاکە؟ حاڵ باشە؟ سەلامەتی. ئەو باگردانم دیتن لێرە، پێم وایە ئی ئێوە نە ئەو باگردانەوە نییە؟ ماشەڵا ئەوە باگردانی قەدیم و ئەوانە چۆن دروست کراون ئەو باگردانیان؟ بە بیری من نییە، ئەو ئەمن وەکی بیرم دێ دوو کەسان کردن، دوو کەسان. دوو کەسان. حاجی ڕەسوول سووری بە ڕەحمەت بێ، خدر ڕەسوول ئەڵای بە ڕەحمەت بێ، ئەوان دوانە بەداین باگردان زۆر دەکردن. یعنی ئەو باگردانە لە بەردی گەورە دروست کراوە؟ ساغ دروست دەکرێ و بێت بەردێکی ساغ بێ، هەم بەندەکەی وەکێک بندا بە چەکوچی لێ دەدەن تا دێنە تایم. شتێکی دیکەش هەیە دەڵێن لە ناو کوردەواری، دەڵێن ئەگەر کەسێک لەگەڵ خەڵکیدا نەگونجێ دەڵێن ماشەڵە دەڵێ بەردی خڕە. بەردی خڕ پێم وایە بۆی دەڵێن پندێکی جوانە. ئێستا و باگردانە وەختی خۆی بەردێکی خڕ و گەورە بووە. بەردی خڕ بەوەی دەڵێن ئەگەر کەسێک یعنی لەگەڵ خەڵکیدا نەگونجێ، لەگەڵ کەس نێتەوە، پێی دەڵێن دەڵی بەردی خڕە. لەبەر چی وایان گوتووە؟ لەبەرەوەی کاتی خۆی ها ئەو دیوار و ئەوانەیان دروست کردووە، یعنی بەردی خڕ ناچتە دیواری، یعنی لە دیواری وەکو بڵێ ناگونجێ لەگەڵ بەردەکانی دیکە، بەردی لە سەڕا ناوەستن، بەس بەردی پان ها چاک دەچێتە دیواری، چاک پێ دەکرێت. جا ئەو کەسەش ئەگەر دەگەڵ کەس ناگونجێ کەسێکی نەگونجاوە، دەڵێن دەڵێ بەردی خڕە، یعنی دەگەڵ کەس ناگونجێ. جا ئینسان بەردی خڕ نەوێ باشە. ئارە وەڵا. مەسەگەر سەیشی دانیشی سەید ئاوێوە مان بەردی خڕ لەسەری. لەسەری ناحەوێ، یعنی ناتوانێت لەسەر بەردی خڕ داشنیشی. ماشەڵڵا. نە لە عەمە دیواریش نایە. وەڵا جوانە. نێوەندە دیواری با دیار نەکە. ئارە وەڵا دیار نەکە، یعنی بەردی خڕ یعنی دەگەڵ هیچ ناگونجێ. زێو دەکە. جا ئینسان بەردی خڕ نەوێ باشە لە ناو خەڵکیدا، واتە ئینسانێکی گونجاو بێت، ئینسانێکی مامەڵە جوان بێت لەگەڵ خەڵکیدا، مەدارکە بگونجێت، ئینسانێکی ئاکار و ڕەوش جوان بێت. جا تەبعەن ئەوە لە ڕووی فەرمایشتەکانی پێغەمبەریشەوە صلی الله علیه وسلم یعنی زۆر باسی کراوە. ئەو کەسێک کە بیەوێ یعنی کەسێکی مسلمانێکی تەواو و چاک و ڕێک و پێک بێت، دەبێت دوو مەرجی تێدا بێت. یەکەمیان ئینسانێکی تەقوادار بێت، لە بەرامبەر خوای گەورەدا سنوورەکانی خوا نەشکێنێت. دووەمیان لەگەڵ خەڵکیدا ئینسانێکی گونجاو بێت.